خوشویستان سلاوتان لێبێت. تەوەری ئەمشۆمان جیاواز لە تەوەرەکانی تر باز لە هونەری کوردی لە تاراوگا دەکەین. خۆشەویستان. سەرەتای پێش هەموو شتێک ئەمەوێ ئاماژە بەوە بکەم هاوخەمی خۆمان بە داخێکی زۆرە هاوخەمی خۆمان دەردەبڕین بۆ هونەرمەندی کۆچکردو عەباسی کەمەندی. خوای گەورە بە بەهەشتی شاد بکات. ئازیزان، تەوەری ئەمشۆمان کۆمەڵە پرسیارمان ئامادە کردووە. باز لەو پرسیارانە دەکەین ئەمشۆ هونەری کوردی لە کورد باسی لەوە دەکەین کە هونەری کوردی لە کوردستان و تاراوگا جیاوازەکەی چییە؟ وە گرفتانە چییە لە بواری هونەریەوە دێتە پێش تاراوگا؟ کۆمەڵێ پرسیاری تر ئاراستەی میوانی بەڕێز ڕەشید فەیزی دەکەین. مامۆستا بەخێر بێیت. سڵاوتان لەبێ پێشەکەی سپاس لە بانگەشتنتان. من ڕەشیدی فەیز نەژاد، خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لە شاری سەقز و دانیشتووی وڵاتی فینلاندم. پێویستە منیش و کوجاابێت وە دەنگم خۆم خەمت پاڵدەنگی تۆ و هەموو هونەر دۆستان و ئۆگرانی هونەر و دۆستانی نەمر هونەرمەندی کۆش کردو و کاک عەباسی کەمەندی کە ئەو ڕۆ بە بیستنی ئەو خەبەرە زۆر زۆر دڵگران بووم، زۆر بەڕاستی لە دڵم کاری کرد. پرسە و سەرخۆشی خۆم و هاوخەمی خۆم ئاراستەی گەلی کورد و هونەر دۆستان و هونەرمەندان بەگشتی و بنەماڵی خوالێ خۆشبوو هونەرمەندی کۆچ کرد و کاک عەباسی کەمەندی ئارزەکەم لە خزمەتیانە تاوای تەمانی درێژ بۆ بەجێ ماوان و بازباندەکانیان ئەەکەم و سەبر و تەسەلا بۆ هەموو وەگرانی مامۆستا ببوورە. زۆر کەڵە هونەرمەندی وا هەیە لێمان دەڕوا و بەداخەوە هاوخەمی خۆمانی بۆ دەردەبڕین. بەڵام ئایا بۆ لە کاتی ژیانە ڕێزێکی وای لە ناگیرێ ئەو کاتێککە کۆچەکە هەموو خەڵک بیرەکرێتەوە؟ وەڵام خاڵگیان ئەو جۆری کە ئێوە ئەیفەرمونون لەناو هەموو نەتەوەکانە ئەم شتەیە جا هەرکرد لە نەتەوەی خۆی ئاگدارە کوردیش تەوان لەو شتە بە دوور نییە بە دەر نییە وای هەر ناو خۆی ئاشتە هەیە. من کە لە وڵاتی فەنلاند ئاژیم و نزیکاتیم هاوسەتی بە حکمی دراوسەتیم لەگەڵ سوێد وڵاتانی وک سوێد و نەرویج و دان مارکوانەیە تێکڵاویمان لەگەڵیانە بەداخۆ ئەو شتە عالەمگیرە نمونونەیەکە بێنەوە تیکاسۆ وێنەکێش و ڕەسامی ئەتوانم بڵم زۆر زۆر پایەبەرزی ئیسپانیایی کاتێ تا کاتێ خۆی مابوو هیچ تابلوەیەکی بەو نرخە ناڕۆی کە ژیانی پیکاسۆ تاوین دابینکە ژێوی ژیانی ئەمڕۆ ئەبینین هەر تابلوەیەکی لە 40 ملیۆن دلار و 50 ملیۆن دلار تا 100 ملیۆن دلار باسەکرێ لە هەڵگە خۆی مابوو وانە بوو. یا سیبلیوس ئەو مامۆسا عەزیمەی فەنلاند مۆسیقیزانم ئاهەنگسازی گەورەی ئەتوانم بڵم ئوروپی بەداخەوە تا خۆی بوو بەو شەوە نەبوو ئێستا پیکەرێری دروستەکەن و یەکی لە ئاکادمیە گەورەکان بەناوی سیبلیوس ئاکادمی جام دانیشگای هونەری بەناوە کراوە. مامۆستا ببوورە ئەمە کاتی خۆم شانە ڕوویە. ئایا ئێستاش ئەو هونەرەکە لەوێ هونەرمەندێک کۆچی دوای بکات وەکو وڵاتی ئێمە وایە بەچاویکەوە پێش ئەو ژیانە لە کاتی ژیانە سیرەکرێ و بەچاویکی بەرزترەوە لە کاتی کۆچکردنییان سیرەکرێت؟ ئێستا ئەمە هەیە لە ئەوروپا؟ ئەڵتە من پێما بێ هونەرمەند ئەونی من خۆم ئاگادارم ئەوانی کە لەگە منە لە ئەوروپا ئاژین ئاگادارن. من پێما بێ هونەرمەند لەناو کووردە ڕێزی زۆرترە لەناو خۆمانە خۆش بەختانە ڕێزی زۆرترە تا لە ئەوروپا تا هونەرمەندان هونەرمەندانی ئەوروپایی لە ئەوروپا نمونونەیەک تا بۆ بێنەوە هەر شتە بە باڵگەوە مەدرک. من لەگەڵ خانمێک کە مەدەدکاری من بوو یارمەتیە کردم تا و شوێنانت فێرم کاو تازە چمە پایتەخت ماڵەکەم شارەزانە بوو ئەو خانمە خۆی ڤیۆلۆن سەری لێدا پێڵن چەلۆی لێدا لێرە پێڵن چەلۆ ئازە چەلۆ بوو. ئەو جۆرەکە ئەو باسیە کرد یەک مانگ پرۆبەیانە کرد هەموو هەفتەی دووسێ جار بۆ یەک کۆنسرت سەری کۆنسرتەکەش نەپەری بە پارەی ئەو وەختە خودن 500-600 مارکی ئەو کات کاکاتە 100 دلاری 100 یۆرۆی ئێستا ئەوە دەست بزدەکەی یا هەموو پارەی بووکە هەدیاکرا. من خۆم لە چەندی بەنامەیان کە بژار بووم هەر بەو شێوە لەگەڵ فرقەکانی خۆیان لەگەڵ ئامرجەندەکانی خۆیان بژار بوو وکو ئەوان دا سەدیور لە حاڵەکە ئێمە ئەچین بۆ هەر ئاهەنگێک
مگر تو کابل زور ناشارزا و تازه کار بی او کار موانه نیا ولی یکی که اکمونه او کاغناس روانه کاغناس با هیچی ده 2000 یورو یعنی 3000 دلار 2500 دلار کمتر هدیه ورنه هدیه ان پی ندری لحالا که آن 100 دلار 100 یورو ان پی ندری دست خوش با تو ببوره رونتر پرساره بکن جاوازی هنری کردی لانیوان هنری کردستان و تاراوگا چون دبینی؟ جاوازی هنر تاراوگا و ناوخوا اوه که لناوخوا آسانتر بو جه بجه ابید البته جه بجه ابو ترکا ایسا ویرش بداخوا با علتی شدگرانی و خرج مخارجی گران ایسا ایرش خلی که وکور پرده بلام پیشتر اوانه بو اتوانی به تلفون یک سی کس هنرمند که که تو لجوری که او راست کنم پروبو تمرین و تومار کردن ایسا لیلیش رنگ اما مشکل بری خواه برد خواه پاری زوری بیوه لاروپا که کردن زحمتا او یکی لمشکل کان مانه که لگل یار روبرون بو تومار کردن بو بلاو کردنوش جگه وامانیه شنی وامانیه شتا کامل انتیا بلاو کنه و دانتا نکرنکه باستر لدر و تاکرنکه چون گیره کنم دستیو حالا من خوب تانزه که 200 گرانیم آماده هیا یعنی سالهای که لأوروپا هم اما یعنی لوقتو که لویم تا ایسا بلا نشونه هیا توماری کم نکسی هیا ارمتی من که نحیز بیک تسالات شریکه کمپانیه هیچ دیک نیا نشونه کشه با من بلاو کاتو که خوش من مخارجی کتیاب کن او بلام دیره باشه قدر کاسر فروشکان یارمتی کن احزاب روشن بینی وزارت روشن بینی لاقل های دستی چند کسی اگره اگره بوشی نگره و چند کسی لاقل او امکانا حالا رقصی لیره بو امو بو چند کسی جو حالا رقصی لدروه بله او کار هنریانی لدروه که کرا پیمانه دو چون او چند ریزی لیده جیره لچاو هنری نا خودا کار هنری اما لدروه فرق که كان هنري إمل الدروة وكو حفل جيرانا براسي أوانيا وكو كونسيتا كي دويني كم كعالمي كي زور زحمتي انكشاب وتشفيه هنا بو عالمي كي زور زحمتي انكشاب لقما بروبيا كبو بيكو لقما عزبيان كليان دا خلطي كي زور جوان وباش هاتمون جوان قرت بو بوشتا كان أولا دروة نيا مقاري كتر شون بلام إسسنا بین دانیشن جو بگرن اویش بو کسانی که لروجی اولو مثلا خلککین وابار هنو بح کنسر لدروی لیران او دین ولا هنو درو هنو اروپا و داخو عراق شیده گلب یعنی باشوری کردستان شیده گلبه که اصد نو بناو دین بو درو بو پیشکش کنی که موسیقه هموی حال پرچه یا بلا ایسیسنا وکو بو گواست نه وکو شایی کانی لای خود آنات بله وکو حفله وکو کنسر نه چی خو بله زور باشه ما ماستا مادم او تاورت کرده و پیما خوش رسر او باری جناب تقصاب کنیم بس رتا اگه تیش بخیط سر جیانی خود لأوروپا چونه و دوی باسی کنسر دکی ایرشتا کنیم والای من بخوشیو با یا بنا بداخوا با هوی زعیفی چاو مو بینای مو بداخوا خوم تقاعدی پیش وقت کرد يعني بقول لي فارس زود راس بيج وقت من معاشي ولا قيمو حكومة كل بوتو مين حكومة بوتو واو وازن من هنا ومين وازن من هنا كاري خوما كم كاري هنرية كم فاري خوش بيدا زور جيان من السنة اود باكينا كوتو يعني سم موسيقى يعني وكو اولية وكو بجيوي جيان معاشي كمو كور كمو زور ولا قيمو خانو امكاناتي دولتيم هيو لان شو هو وليدك ديت؟ حكومات حكومتي شو؟ حكومتي فنلندا بله اوه كزور بيوستي مكو موسيقي بيتا وسيلة معاش يا بجيويجيان نية ما قال بو ضلي خوم يا هني جار بو مناسبتك مثلا وكو الفالة كان وكو هالب جا وكو شتايك يا خوم تم مثلا وكو كرد هاو خميب كما موسيقى وبنشيد وانا جارو بعدش مناسبت حزب کان حساب کان بانک مکان و لو بشه آوانا بجداره بم کنسرت کنسرت که چی عرض کم کنی حفله و باقی وقت کانیشی هنوز پیوندی تمرین و پروبا بخوم جای دوستان فریده که برادرانی ایات
کوه بینو تمرین کن. جاری وایش بابیا موسیقی لگل هندی کیتر. بله. سرگرمی خوان تیک دروس کنی وقتکانی خوان کاتکانی خوان پرکینوا برشی ویک. چه هاوکاری کار کن تا؟ لبواری موسیقی. بله لبواری موسیقی. ولله هن. سیچوار هنرمندی کی لی هن مکو مثلاً بختیار یا هن عالان حیدر مثلاً قلکی هولیرا کره کیزور باشه. اکو آکو ویشر کیبوردی دا عودی دا اش کره کیزور باشه. سیچوار کسی ترش آوا هن ناو بنا کار کسین رهبر حاج حسینی رهبر که پیشش کاری وقتی خود میلیاتی بود، او هر لگلمان لیمون زیکا لشارکی منه که فارو قیمتین سنتوری دال رادیو مهابادی لگلما وقتی خود تلویزیون اصلا لگلمان لبه. باشه هن دوستانی قدیمی هم دوستانی نوی. دست خوش بتو. خوش بیستان دتون لرگای اجمارانه ول سر شاشه در دسته پیوندیمان پیوپ کن. ما ماست. هل سر اوبرسیاره زور زر خود آمر با خود اجنبی با چی؟ يعني زياتر حسب هنا كي تيجي زياتر اللي ورا جديد والله من بس فوا بيكو وافير بوم من عليو زول من ابو مانا بيكو فير بوم وتعادت ناتو يعني تنيا خوجنيه بون ندو نكو كونسرت جوانه من بريو برد لهول روشن بي سليماني او تبع شباسي كيت دواتر خلق زور هاتو تيان ما مصابريا بكمانه كي خود خود عزب کرده خوش که من اکنون کل دایما تامزری او بین اشتیام من نبود که جو بیستی دنگو که من اکنون دیگه کنم ممنون نالیو هر واحد تو من هر وام هنوز تا ایسا کمان بی گرانی خم نبود گرانیش بی کمانی خم نبود خالق عادتی واقعی تو وقتی که دانیش بساز عادتی ندم کمان دی ندم دگل اگر بتوانیش دانیشم عزم ببکه گروپ کانی کامبیار و اندلیبیش بیدم، او جای نگر تو بوده دلی خالق. شتی که نفسیه ها، نفسیان. جایی کمانه که خم نگر تو بوده لدلی خالکا. جایی کمانه که خم نگر تو بوده خالک لگل خم عزبیه. ما ماست خوش بختانه هندرشی زوری ها بو کنسرت که. یان. خوش بختانه هندرشی زوری ها بو جایی که زوری ها بو کنسرت که. ولی پیاست کسی هات ارلا لو قا تقریبا تکوتوق. کرسی خالی بودن، آن همی پر بود تقریبا. اگر لو زیادی بوده، ممکن مشکل من بود روز بیله برای جیگو. خویز مشکلی که تام بود روز نبود. مش الحمدلله تکوتو کرسی خالیش بود حتی. وانه بود که کسی به جیب من تو ناخوش ببایم ما. ولیم اوی که هات بود کسانی زور روشن بیر مثقف، انسانی زور شریف، انسانی زور باش باشدار بودن. جنوبی او. منالی شد تنها گنج همو. بله. دیار پیوندی کمان لگلا. کاک چیا بله فرمو. الو ایوار باش. ایوار باش. من چیا دست رسولم در شهری خلاصه. کاک چیا؟ بینی نبی. بله. بله. تو از صوتت بالا سکی به زحمت. بله جان. بله. جمالیت. بخیراتی هنرمند بارزه دکم کار رشدی فیزی نجات سپاس بدست خوشی لوی خوشی ویز دکم دیار منیش ماویک زوله گلی و کار بود تلزینی جماور من سپاس با هم کارمندان بگرایان من چاود ما چاود بخیراتی که کار رشدی فیزی نجات دکم هل تا راگو تا قومتی خومن و بتاوتی شعر خوشی ویز دکی خوی قلازی زور سپاس من اون دیگه در بم کار رشدی هنرمند رشدی فیزی نجات بنم عرض بنشکی خلقی دارش معنی بابانی اصل واتا براسی مش زوشان ازی تو دکین ولی زوی فیستیوال کند و بتایی فیستیوال روشی هیرو که هیروش نوچو عشیتی گورن اما همیشه باس ایش من کدو و ورانی کنی ایش من کدو تا بسر مشقی